ئێمە و خەڵکی کوردستان لە تاوانی تیرۆری سەردەشت و دەنگە ناڕازیەکانی تر خۆش نابین. 12 ساڵە تیرۆری بەسەر تیرۆری سەردەشتدا تێدەپەڕێت. 12 ساڵە لە خوێنی جەستەی سەردەشت گیان و ڕۆح و دڵمان خوێناوی لێ دەچکێت. 12 ساڵە ئازاردان و سزادانی ڕۆحی و جەستەیی سەردەشت و ئێمە درێژەی هەیە. 12 ساڵە هەرچی دڕڕەقی و دڕندەییە لەسەرمان تاقی دەکرێتەوە و ژیان و بوونمان هەنجن هەنجن دەکات و دەمانهاڕێت. ئێستا بە دوای 12 ساڵ لە تیرۆری سەردەشتی ئازیزدا، کارنامەی ڕەشی تاوانکاری ئەو دەسەڵاتە جەلاد و مافیایە بووە بە چێوێکی ڕەش. لەم 12 ساڵەدا تیرۆری سەردەشتەکان هەروا بەردەوامە و ئەمە بۆتە دێوەزمەی سەر دڵی هەر کەسێک کە بیەوێ قسەی حەق بەم دەسەڵاتە زاڵم و سەرکوتکەر و خێڵەکیە بڵێ. هەر بۆیە ئیمڕۆ وەکو یەکەمین ڕۆژەکانی تیرۆری سەردەشت پێداگرین لەسەر داواکاری و مافەکانمان بۆ بزاگەیاندن و تاوانباران و نەخشەداڕێژەرانی ئەو. دوای 12 ساڵ لە تیرۆری سەردەشتدا هێشتا بکوژانی سەردەشت لە لوتکەی دەسەڵات و دەسەڵاتن و تیرۆرستان بە ئازادی و بە ئاشکرا دەسوڕێنەوە و بەردەوامن لە ستەم و تاوانکاری. 12 ساڵ پێداگری و سووربوونی سەرکردایەتی پارتی لەسەر ئەم تاوانە و دڕندەیە و پەنادانی تیرۆرستان و بکوژان بەڵگەی ئاشا هەڵنەگری دوژمنانی کوێرانەی ئەم حزب و دەسەڵاتەیە لەگەڵ سادەترین ماف و ئازادیەکانی خەڵکی کوردستان. سێ دەیەیە کۆمەڵگای ستەمدیدەی کوردستان یەخسیری دەسەڵاتی بە زۆر داسەپاوی دوو بنەماڵە و دەست و پەیوەندیەکانیانن. دوو بنەماڵە بۆ بەردەوامیدان بە ژیانی فیرعەونی و دەسەڵاتی ملهوڕانەی خۆیان لە هیچ تاوان و سەرکوت و ستەمکارییەک دەست ناپارێزن. سەردەشت و سەدانی وەکو سەردەشت قوربانی بەگژاچوونەوەی جەسوورانەی ملهوڕییەکانی ئەم دەسەڵاتەن. دەسەڵات بە مەبەستەوە زۆر لە پیرۆزییەکانی نیشتیمان و خاک و ئازادی سووک دەکا بۆ ئەوەی یانی ئەگەر بکەوتە ئەوەی مامەڵە بە خاک بکا کەواتە بۆ ئەوەی نیشانی بدا کوشتن یان تیرۆرکردنی ئەوانی دی کاری سادەنە بەڵام لای ئێمە لای ئازادی خوازن هەرگیز ئەوە هیچ کارێکی سادە نییە و تا دەسەڵاتیش لەسەر comment و لەسەر like خەڵک ئەزیەت بدا و دەستگیریان بکا و لە شوێنی کارەکان و لە شوێنی دەوام ئەزیەتیان بدا ئەوە سەردەشت و پەیامەکەی سەردەشت و سەردەشتەکان ژمارەیان زیاد دەبی. ئەم وەک نوێنەرێت گرتیەت بادینان زولم لێکرێت بەهدینان هاتینە ڤێرێ بەس لێ یا سەردەشت عوسمانە بۆ خەبات کری و بۆ کار کری ئا ئەڤ ڕۆژە بوو کو ئەم هەمی بەرێ خو بدەینێ ئا ئەڤ ڕۆژە بوو کو ئەم هەمی لە هەمبەر زولم و ستەمێ ڕاوەستین و وی خو کرە قەڵایەک وی خو کرە چیایەک کو ئەم پشتا خو بدەینە وی. سەردەشت عوسمان چیایەکێ مەزنە بۆ مە هەمیە تایبەتی ژی بۆ هەلسوڕە هەتا بادینان. ئەمێ دبینین سەردەت عوسمانە د نویسینە خودا گوتیە هەڤاڵان، هێژایان، هاوڕێیان، خاڵێکێ تو ژی خاڵەکێ دانێ. ئەم وەک نوێنەرێت گرتیەت بەهدینان مە ژی خاڵەک دانایە، ئەم ژی چاڤڕێ دکێن سەر ڕێکا حەقێ ئا بڤی شێوەی بچین.